اگر بشویش گشتی باسی عبوری عرب خیم بته بته لسردمی کرونا و کاریگرکانی و ویروس بسر کرتی عبوری یا خود کرتی نوتی عراق کرتی نو داروخانیشی برچاوی تو مار کردو بهوی کم بونه وی خواست لسر نوتی جیانی و عراقی جشک لولاتانی که پشتی سرچی بستو با هنرده کردن فروشنی نوت بای عبوری عراق دبینین یسا دوچاری زیانی چی زور بوتو و قرض چی زوری لسر کلکب و گیشتو تا او رادی که حکومت عراق نتوانید بۆ مانجیدا تو مانکانی دیکە موچە دابین بکات لە گرافیکێک زیاتر باسی ئەو کاریگەریانە دەکەین کە لە ماوەی ڕابردوو کە پێش کۆرۆنا و ئێستاش لەناو کۆرۆنادان زانین ئابووری عراق تا چه ئاستێکدا بەزیوەوە توانای ئابووریەکەی لە چه ئاستێکدایە ئەگەر بێت و باسی قەرزەکانی عراق بکەین دیارە قەرزەکانی عراق بۆتە کێشەیەکی گەورە لە بەردەم پێشخستنی ئابووریە وڵاتە لە ماوەی ساڵانی ڕابردوودا لە 2003 و بەدواوە عراق دوچاری قەرزێکی زۆر بووە و قەرزێکی زۆری ناوخۆیی و دەرەچی کردو بۆ پڕکردنەوەی پرۆژه یاسای بودجە ئەگەر بێت و لە 2013 و سەیری بکەین زیاتر لە 73 ملیارد دۆلار قەرزی هەبوو عراق بەڵام لە 2014 زیادی کردو بۆ 75 لە 2015 هەم دیسان قەرزەکانی زیاد کردو یعنی ساڵ لە دوای ساڵ قەرزەکانی لە بانکە جیهانیەکان زیاتر دەکرد و لە 2016 دیسان بینی 114 ملیارد دۆلار زیاتر قەرزی کردووە مەش بەوەی کاریگەریەکانی شەڕی داعش و تێچووی شەڕی داعش بووە لە 2017 کەمی کردووە گەیشتۆتە 122 ببورن زیادی کردووە گەیشتۆتە 122 ملیارد دۆلار نزیکی 123 هەبیرین لە 2018 دیسان بەهۆی کورتێنانی بودجەوە بەهۆی ئەو کاریگەریانەی شەڕی داعش ئابووری عراق زیاتر داکەوتنی تۆمار کردووە گەیشتۆتە 132 ملیارد دۆلار قەرز و لە 2019 ساڵی رابردوو 135 ملیارد دۆلار قەرزی کردووە ئێستا 2020 کە عراق دووچاری قەیرانێکی گەورەی دارایی بۆتەوە بەهۆی دابەزی نرخی نەوت بێگومان پێشبینی دەکرێت کە قەرزێکی زۆر بکات بەڵام ئێستا کۆمەڵێک یاسا ڕێگرن لەبەردەم وەرگرتنی قەرز یاخود پێدانی قەرز بە عێراق لە کەمبوونەوەی داهات بەتایبەتی لە کرتی نەوتی کە عراق پشتی بەستووە بە فرۆشتنی نەوت لە مانجی نیسان 7 ملیارد دۆلار بووە لە مانجی ئاداری 2019 6.6 ملیارد دۆلار بووە و 6.6 مانجی شوبات بووە ئەمە هەموو داهاتەکانی نەوتی عراق کە دابەزینی بەرچاوی بەخۆ بینیوە لە 2019 هەرچەندە دۆخی ئابووری عراق بەتایبەتی لە نرخی نەوت ئاستێکی باش بووە بەراورد بە 2020 کە ئەی بینین لە مانجی نیسان 1.4 ملیارد دۆلار نەفتی فرۆشتووە لە 2020 هەمان شێوە لە مانجی ئادار 2.99 ملیارد دۆلار بووە لە مانجی شوبات کە سەرەتای سەرهەڵدانی کۆرۆنا و کەمبوونەوەی خواست بووە بە بەهای 5.5 ملیارد دۆلار نەوتی فرۆشتەوە بەڵام ئێستا کە نرخی نەوت لە خوار 35 دۆلار مامەڵەی پێوە دەکرێت بێگومان ئێستا عێراق دووچاری کەمی بودجە بۆتەوە یاخود کەمی داهات بۆتەوە ئەمەش ڕێگرە لە بەردەم دابینکردنی موچەی فەرمانبەرانی کاریگەریەکانی ڤایرۆسی کۆرۆنا بەسەر تەواوی جیهاندا دابەش و بەتایبەتی ئەو وڵاتانەی کە پشتیان بە یەک سەرچاوە بەستووە بەتایبەتی نەوت چونکە ڕاستەوخۆ ڤایرۆسی کۆرۆنا کاریگەری لەسەر کەمبوونەوەی خواستی نەوتی جیهانیدا هەبووە ئەبینین لە عێراق داکەوتنی ئابووری بە ڕێژەی 109.7 گەشەی ئابووریەکەی دابەزیوە و زیادبوونی ڕێژەی بێکاری کە پێشترش عێراق ژمارەی بێکاری زۆر زۆر زیاد بوو لە ناوچەکانی لە پارێزگاکانی بەڵام بەهۆی کۆرۆناوە بۆی داخستنی بازارەکانیش ڕێژەی بێکاری 15% بەرز بۆتەوە وا دەبینین و ڕێژەی هەژاریش کە عێراق بەهۆی شەڕی داعش و داڕووخانی ئابووریەکەی ژمارەی هەژارانی زۆر بوو بەڵام ئێستا بەهۆی کۆرۆناوە بۆ دوو هێندە زیادی کردووە و پێشبینیش دەکرێت کە برینی موچە کە ئێستا گفتوگۆی زۆر لەسەر دەکرێت ناوەندە میدیایەکانی عێراق وەروە ئەندامانی پەرلەمان باس دەوە دەکەن کە عێراق پێشبینی کردووە یاخود حکومەتی عێراق پێشبینیەوەی کردووە کە موچەی کارمەندەکانی فەرمانبەرەکانی کەم کاتەوە بە ڕێژەی جیاواز یعنی موچەی پلە باڵا و هەروە پلە مامناوەندەکان و ئەوانی دیکەش کەم دەکاتەوە بە شێوەیەکی گشتی بۆی بتوانێت موچەی مانگی حوزەیران و مانگی ئادار بدات لە 2019 ئابووری عێراق ئەگەر بێت و باسی بکەین لە 2013 تاکو 2019 بە هەدەردانی 450 ملیارد دۆلار یعنی باسی ئەوە دەکرێت کە لە سەرەتای 2013 تاکو 2019 عێراق زیاتر لە 600 تاکو 700 ملیارد دۆلار زیانی بەرکەوتو ئەگەر بێت و باسی 2014 تا 2019 بکەین 450 ملیارد دۆلار بووە و ژمارەیەکی ئەجگار زۆرە و کەمبوونەوەی یەدەجیش
81 بو 38 مليار دولار عراق زور جار لکاتی تنگانه دا بطیبتی کاتیک بودجه کلتنانی دا بید یا خود عبورکه توشی مترسی دا بید و دست بو یدجی دراوی بیانی دا بید لبانشی نواند عراق بو یبینین دراوکشی کم بو تو بو 38 مليار دولار پلبندی عراق لپنوینی گشانه و بینین عراق لپلی 142 امینی ولاتان دا برجوری اپنوینانی که بو عبوری ولاتانی عربی ولاتانی جیانی دا کراو یعنی عراق هشتا لخواره ویا. هر سوارت با عبوری عراق با تیبتی لسردمی کورونا و دابازینی نرخی نو تو کم بناوی خواست لسردنو توشی درمانی چشگارد گوره با تو با تیبتی استاش که وکو باسم کرد موچه فرمانبرانی لمترسی ده. رجه هجاری لصدا شلو یکو پوینگ دو لسرجم پارزگکانی عراق دا بجوره و امارانی که حکومتی عراق بلاوی کردو توا و با هوی قدقی هاتو چوشا و یک ملیون کس کاری دست داوا و هجاری نو مندالان دا لچینی مندالان دا که تمانیان لحفتاوکو حفده سالی دایا با رجی صدا پنجا برز بوتاوا و رجی بیکاریش صدا چل تاکویستا هر وکو باسم کرد وکو همو ولاتانی دیکی جانی عراقیش با هوی داخستنی بازارکانی حلی کاری دست داوا کمپانیکان داخراون بازارکان ایشو کاریان نماوا 4500 دلار تا اوکو 7000 اما دهاتی سالانه تاچی عراقی بو جی دی پی بلام اسابینین داتکا کم بو تو بو کم تدل 4000 دلار سالانه لکوی 122 ولات 180 عراق لا دهاتی تاکا کسی بو نمونه هر کارمندگ لا کرتی گشتی یا خود لا کرتی تایبت لعراق دا کردکات تا دهاتی سالانه هی بلام بوی کرونا و اسابینین که دهاتی تاچی سالانه عراقیش روی لدابزین کردوه. اما پخته یک بود لداتا پینی گشه عبوری عراق با دابزین نرخی نوت و هروا کم بونوی داحتی نوت و استاش حکومت عراق دیوید پیدا چنو بخرجکانی بکرد بطیبتی کم کردنوی موچه فرمان بران.